گفتوگوێن پرس و باس بابەتاکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر خەتاب ئەحمەد بەڕێوەبەری گشتی خوێندن و پلاندانان لە وەزارەتی خوێندنی باڵا. دکتۆر سڵاو لێبێ. سلاو لە بەڕێزتان کاک گیان زۆر سپاس دەکەم مەمنونم سپاس بۆ ئێوە. دکتۆر بەداخەوە و دۆخە نەخوازراوەی کە هەیە لە ناوچەکەی ئێمە هەرێمی کوردستانیش ینی کاریگەر بۆ پێی وای کردووە کە ئێوە بڕیاری خوێندنی ئۆنلاین بدەن. ئەم بڕیارە هیچ ئامادەکاریەکی بۆ کراوە؟ زۆر سپاست دەکەم کاک ڕانکو سپاس بۆ کورسات نیوزی بۆ بەرنامەکەی بەڕێزتان بەڕاستی وەک خۆتان ئەزانن دەستپێکردنی شەڕەکە لە کاتێک ها زۆر لە ناکاو هاتە پێشەوە و شەڕ دەستی پێکردووە و دەتوانین بڵێن ئێمە ماوەیەکی کەممان مابوو بۆ پشوەکانی نەورۆز و جەژنی ڕەمەزان و لەوانە بۆیە کاتێک کە شەڕ دەستی پێکرد لە دوای ئەوە کاتێک کە با بڵێین هێرشەکانیش بۆ سەر هەرێمی کوردستان دەستی پێکرد ناچار بە ناچاریم لە سەرەتای هەفتەیەک ماوەی دە ڕۆژ پشوو ڕاگەیەنرا لە سەرەتای مانگی سێ لە دوای ئەوە کە پشوەکانی نەورۆز و جەژنی ڕەمەزان تەواو بوو سیر کرا با بڵێن هێرشەکان زیاترن بۆیە پێشتر ئەنجومەنی وەزارەتی خوێندنی باڵا کۆبوونەوەی کرد و وەزارەتی پەروەردە کۆبوونەوەی خۆیان کرد، دواتر کۆبوونەوەی هاوبەش کرا، بڕیار وابوو یانی لەسەر ئەو هەڵسەنگاندنەی کە لە کاتی پشووەکانا هەبوو کە با بڵێین مەترسییەکی یەکجار زۆر نەبوو لەو ماوەیە هێرشەکان کەم بوون بۆ سەر هەرێمی کوردستان، بڕیار وابوو کە خوێندن لەناو کەمپەسەکان دەست پێ بکەینەوە بەڕاستی بەڵام تەنانەت بڕیاریش درا کە خوێندن لە 29 ی سێ دەست پێ بکاتەوە بەڵام لە شەوی 28 لەسەر با بڵێین 29 ی سێ کە سەیرمان کرد هێرشەکان یەکجار زۆر بوون بۆ بەیانی لەلایەن پارێزگارەکان کرا بە پشوو بۆیە لە ڕۆژی دواتر حکوومەتی هەرێم لایەنە پەیوەندیدارەکان بە ئامادەبوونی هەردوو وەزارەت کۆبوونەوەی ئەنجامدا، بە ناچاری بڕیاردرا کە خوێندن بکرێت بە ئۆنلاین. بەڕاستی بڕیارەکە بڕیارێکی ناچاری و بۆیە بەڵام ئەگەر بڵێین ئامادەکاری نییە، ئامادەکاری هەم لەلایەن وەزارەتی پەروەردە پێشتر چونکە ئەم تەجروبەیە بینراوە هەم لەلایەن وەزارەتی خوێندنی باڵاش کە پێشتر بەم تەجروبەیە تێپەڕیون بە تایبەت لە کاتی کۆرۆنایە بۆیە زانکۆکانمان یان ناوەندە خوێند ناوەندەکانی خوێندن بە گشتی تووشی زۆر گیروگرفت نەبوون لەبەرەوەی پێشتر تەجروبە هەبووە پێشتر ئامادەکاری هەبوو بۆ ئامادەکاریانە چین بۆ نمونە ینی بۆ نمونە با بڵێن ئەوەی کە لە بە مستەڵەحە ئینگلیزیەکە پێ دەوترێ learning management system یان پلاتفۆرمەکانی خوێندن لە ناوەند لە ناو زانکۆکانە بەردەوام لە کاردا بوو یان ئیشی کردووە وانەبووە وەستا بیان لە دوای کۆرۆناوە نەوەستاوە بەردەوام بەپێی زانکۆکانە گۆڕ بە شێوەیەکی گشتی زانکۆکان Moodle بەکارهێنن بەڵام Moodle وەکو learning management system بەڵام بۆ ئەو وانانەی کە بە شێوازی synchronize واتە شێوازی live دەوترێتەوە زانکۆ هەیە ڕەنگە Zoom بەکاربێنێ لەوانەیە Meet بەکاربێنێ لەوانەیە Team بەکاربێنێ یان Google Meet بەکارێنێ هەر هەر پرۆگرامێک بەکاربێنن بۆ ئەم ئامانجەی کە پێی دەوترێت خوێندنی ئۆنلاین گونجاوە، چونکە بە شێوەیەکی گشتی بۆ ئەمە دروست کراون، بەڵام ئەو پلاتفۆرمە سەرەکیەی کە بە شێوەیەکی گشتی لەلایەن زانکۆکانی کوردستان بەکاردێ Moodle ە، پلاتفۆرمی Moodle بەکاردێ، هەرچەندە لە دوای کۆرۆناوە خۆشمان یان هەندێک زانکۆش سیستمی تایبەت بە زانکۆکان دروست کراوە، دەتوانرێ با بڵێن register ی خوێندکار بکرێت، دەتوانرێ با بڵێن هەندێک لە وانە ڕیکۆرد کراوەکان دابنرێ بۆیە ینی شتێکی معەن زانکۆکان مقید نەکراون بە شتێکەوە ئەمە بەکاربێنە دەستیان کراوەیە بۆ هەر جۆرە پلتفۆرمێک وەکو وتیشم ئەوەی گرنگە لە دوای کۆرۆناوە زانکۆکان دانەبڕاون لە خوێندنی ئۆن ڕاستە خوێندن بە خوێندن بە پێی یاسا بە پێی دەستوری عێراق بە پێی یاسا ئەبێت ناو کامپەس بێ نابێ خوێندنی ئۆنلاین بێ، بەڵام وەکو پاڵپشتێک بۆ خوێندنی ناو کەمپەس، خوێندنی ئۆنلاین و پلاتفۆرمەکانی خوێندن بە شێوەیەکی گشتی بەکارهێنراون. باشە ئێستا لای ئێوە با بڵێین خوێندنی ئۆنلاین دەستی پێکردووە ئێستا ڕۆژانە خوێندن یان لە هەفتەی ئایندەوە دەست پێ دەکات؟ دەستی پێ بە پێی زانکۆ دەگۆڕێ بە تاکید، بەڵام زۆربەی زانکۆکان ئەوەی ئێمە ئاگادارین دەستیان پێکردووە. چ بە شێوەی ڕاستەوخۆ وەکو وتم synchronize، چ بە شێوەی ڕیکۆرد کراو کە وانەکان بۆ خوێندکارەکان دانێن، بەڵێ دەستی پێ کردووە. باشە دکتۆر لە عێراقدا ئەمە چۆنە؟ خۆ عێراق ئێمە دەزانین دۆخەکەی لە هەرێمی کوردستان باشتر نییە، بەڵام ئەوان دەوترێت کە ئەوان سیستەمی ئۆنلاینیان بڕیار لێدا، بەڵام یعنی نەیانتوانی سەرکەوتوو بن ئەزمونێکی پێشتری تا ڕادەیەک وەکو هەرێمی کوردستانیان نییە بۆیە نەیانتوانیوە سەرکەوتوو بن و دەوام ناکەن. بەڵێ لە عێراق تا ئێستا خوێندن بە شێوەی ئاسایی ئەڕوا ئەوەی ڕاستی بێ، بەڵام ئەبێ ئەوەشمان لەبیر نەچێ هێرشەکان بۆ سەر هەرێمی کوردستان زیاترن، هەرێمی کوردستان با بڵێن مەترسیەکانی زیاترە بە پێی هەموو ئەو ڕاپۆرتە شیکاریانەی کە چ لە دەزگا ڕاگەیاندنەکان چ ڕاستەوخۆش بە وەزارەتەکانە وترێتن هەرێمی کوردستان مەترسی لەسەر زیاترە بۆیە لە هەرێمی کوردستان ئەو بڕیاردرا بەڵام لە عێراق هەر خوێندن بە شێوەیەکی ئاساییەوە ئەگەر وەکو کورد دەڵێ کەس بە دۆی خۆی ناڵێت ترشە، ئێمە هەڵسەنگاندن بۆ زانکۆکانی خۆمان بکەین بەراورد بە زانکۆکانی عێراق، زانکۆکانی ئێمە لە زۆر ڕووەوە باشترن لە زانکۆ بە تایبەت لە مەسائلی تەکنۆلۆجیا و مەسائلی تەکنیکی quality خوێندنیش بە شێوەیەکی گشتی لە زانکۆکانی ئێمە زۆر باشترن و rank ە عالەمییەکان با بڵێین ساڵانە بە چەندین شێوازی rank ی زانکۆکان واتە ڕیزبەندی زانکۆکان ڕادەگەیەندرێت دەبینرێت کە زانکۆکانی ئێمە چەندە لە پێشن بۆیە من لەو بڕوایەدام کە زانکۆکانی ئێمە بۆ خوێندنی ئۆنلاین زیاتر ئامادەکاری ئەن زیاتر ئامادەن و و ترسمان نەبوو لەوەی کە خوێندنی ئۆنلاین ڕابگەینین زانکۆکان ناتوانن ئامانجە سەرەکیەکە کە خوێندنە بپێژین بۆیە ئەو لەبەرەوەی ترسمان نەبوو بۆیە ئێمە وەکو وتم هەرچەندە ناچاریە نایشارینەوە بە ناچاری و بڕیار دراوە بەڵام لە پاڵ ئەمەشە ترسمان نییە کە زانکۆکانمان سەرکەوتو نابن بەڵکو دڵنیان کە سەرکەوتو دەبن و ئەتوانن ئامانجەکەی خۆمان پێش باشە دکتۆر وەکو دەزانین گرفتەکە ڕەنگە وەزارەتی خوێندنی باڵا کەمێک کەمتر بێ بەراورد بە وەزارەتی پەروەردە چونکە دەزانین لەوێ منداڵن زۆربیان یانی بە تایبەت قۆناغەکانی بنەڕەتی ڕەنگە لە قۆناغی زانکۆ پەیمانگاکان ئیتر هەموو خوێندکارێک مۆبایلێکی پێ بێ quality ەکەی چۆنێک بێ بەڵام مۆبایلێکی پێ بێ بەڵام گرفتەکە لەوەدایە ینی هێڵەکانی ئینتەرنێت بۆ ئەم جۆرە بەرنامانە دەزانین دەبێ هێڵێکی باش بن و مەرز نییە هەموو خوێندکارێکیش هێڵی ئینتەرنێتی بەردەوامی هەبێ و هەموو ماڵێک لە ماڵەوە بەتایبەت لە قەزا و ناحیەکاندا کام خوێندکارانە دەچنەوە بۆ ماڵ ڕەنگە هێڵی ئینتەرنێتی زۆر باشیان نەبێ بەشێک لەو خوێندکارانە ڕەنگە هێڵی free بەکاربێنن یعنی کارکراوە بۆی کە هێڵی ئینتەرنێتی بێ بەرامبەر هیچ نەبێ بۆ مانگە داوا لە بە بڵێن هێڵەکانی پەیوەندیکردن بکرێ بۆ ئینتەرنێتی بێ بەرامبەران بۆ دابنێ وەکو زۆرێک لە وڵاتەکانی تر کاتێک پەنا دەبەنە بەر ئۆنلاین پێش ئەوە ئەم ڕێکارانە دەگرنە بەر. ئێمە بە نووسراوی فەرمی نووسراومان ئاراستەی وەزارەتی گواستنەوە و گەیاندن کردووە لە با بڵێین ڕۆژی ئەگەر هەڵە نەبووم دووشەممە بوو جەنابی وەزیر نووسراوێکی ئیمزا کرد ئاراستەی وەزارەتی گواستنەوە و گەیاندنمان کردووە داوایان لێ دەکەین کە بە ئەرکی خۆیان هەڵسن و کۆمپانیاکانی ئینتەرنێت و کۆمپانیاکانی گەیاندن ئاگادار بکەنەوە بۆی offer ی تایبەت بدەن بە خوێندکاران بدەن بە مامۆستایان بۆ ئەوەی با بڵێین لە ڕووی چ لە ڕووی داراییەوە چ لە ڕووی quality ئینتەرنێتەکە offer ێکی باش بدرێت بە خوێندکاران ئەمە وەکو نووسراوی ڕسمی لە هەمان کاتیشە بەڕاستی خوێندن دەستی پێکردووە بەڕاستی ئاگادار نیم وەزارەتی گواستنەوە نەنە ڕاستە و خۆ پەیوەندی بە وەزیری گواستنەوە لەلایەن جەنابی وەزیری خوێندنی باڵا کاک دکتۆر ئارامەوە ڕاستە و خۆ نووسراوەکەی بۆ جەنابی وەزیری گواستنەوە گەیاندن ناردووە و پەیوەندی پێوە کردووە، بەڵام ئایا چ نەتیجەیەکی هەبووە ئێستا کە بەڕاستی نایزانم، بەڵام ئەوەی کە گرنگە ئەمەوێ بیڵێم زانکۆکان بۆ ئەو ئینتەرنێتەی کە لەبەر دەستە کە بە شێوەیەکی گشتی باشە ئینتەرنێتەکان چ ئەگەر بەرنامەی زووم بەکاربێ یان میت یان تیم بەکاربێ ئەو ئینتەرنێتانەی کە پێشتر لەبەردەست با هەبووە هیچ کێشەیەک دروست ناکا، سەرەڕای ئەوەش هەموو وانەیەک ئەگەر بە synchronize بە live بوترێتەوە بۆ خوێندکاران record دەکرێ لەسەر پلاتفۆرمەکان دانرێ بۆی دواتر خوێندکار ئەگەر وەکو وتر لە قەزایەک لە دێیەک لە شوێنێک ئینتەرنێتەکەی باش نەبێ بە ئیسراحەتر بچێتەوە سەری گوێی لێ بگرێ بۆیە زانکۆکان خۆیان بۆ ئەمە ئیشیان کردووە. و لە هەمان کاتیشا نووسراوی فەرمیش ئاراستەی با بڵێین وەزارەتی گواستنەوە کراوە بۆی لانی کەم لەم ماوەیە لە ڕووی نرخەوە من دڵنیام لە ڕووی quality ەوە ئینتەرنێتەکان کێشیان نابێ بەڵام لە ڕووی نرخەوە offer ێکی وا بدرێ بە خوێندکاران بۆی لەلایەنە داراییەکەشەوە کەم لەسەر خوێندکاران و خانەوادەی خوێندکاران بکەوێ. بەداخەوە ینی خوێندنەکە دەست پێکرد و بەڕێزت هێشتا جوابەکەت لا نییە بۆ ئێستا بیکەین بە مژدەیەک بە خوێندکارانی بڵێین بڵێینەوە ئەبێ ئینتەرنێتی پرسیار لە ڕاستی لە گواستنەوە و گەیاندن بکرێ بزانین ئایا ئەوان چیان کردووە بۆ ئەم مەبەستە. زۆر باشە بەڵام دواجار ئەرکەکە ئەرکی وەزارەتی خوێندنی باڵا بێگومان چونکە بەدواداچوونی خوێندکارەکان بۆ دەکەین. ئێوە بە مەرجەعیەتی بێگومان. خۆیان دەزانن بۆ بێگومان ئەو بەدواداچوونی بۆ ئەکەین. پرسە ئەوە گرفتێکی زۆری خوێندکاران بوو پێیان دەوتین کە بیکەین بە پرسیار بەڕاستی دکتۆر ئارامیش خۆی گورج و گۆڵە بەڕاستی ئێستا لەو بڕوات بێ بابەتە بڕوات بەیوات بێ زۆر جار تەنانەت لە دوای دەوامی شا بەردەوام لەسەر لە هەم لەگەر زانکۆکان لەگەن تا ڕەنگە تا دوانزەی شەو ئەگەر ئەگەر با بڵێین ئەوە نەبێت مبالغە نەبێت تا یەک و دووی شەویش زۆر جار لەگە زانکۆکان لەسەر خەتین بۆیە بۆ گورج و گۆڵی کاکتۆر خۆی ئارام ئەم ئەم کاکتۆر ئارام بەو نووسراوەش گورج و بخاتە گۆلەی سەر پێ خۆی و دڵنیا بە هیچ شتێکەوە ناکەوە دڵنیام لەوەی کاکتۆر ئارام خۆی لەگەر وەزیری گواستنەوە گەیاندن لەسەر خەت دەبێ بۆ ئەوەی بتوانین هاوکاری خوێندکاران بین. زۆر باشە دکتۆر دەرچوونی گشتی ئەنجام دەدرێ ئەمساڵ بیر لەوە کراوەتەوە؟ بە هیچ شێوەیەک نەخێر بە هیچ شێوەیەک تا ئێستا ئێمە دەبێ مەسەن ئەگەر بنقارنەی بکەین لەگەر کاتی کۆرۆنایە کاتی کۆرۆنا lockdown ی سەتاسەد بوو و lockdown ەکەش تەنها بۆ ناوەندەکانی خوێندن نەبوو، تەنانەت بۆ بازاڕ و کافتریا و ڕێستۆرانت، بۆ هەموو شوێنێک بوو. ئەمەی ئێستا جیاوازە. تەنانەت ئێستاش ئێمە لە بڕیارەکەی خۆمان lockdown ی سەتاسەتمان ڕانەگەیاندووە بۆ زانکۆکان. مەسەلەن بۆ نموونە کۆلیجە پزیشکییەکان پێمان وتوون ئەو وانانەی ئەتوانرێ بە ئۆنلاین بوترێ بە ئۆنلاین، بەڵام بۆ وانە پراکتیکییەکان ئەبێ بڕۆنە ناو نەخۆشخانەکان لەوێوە بوترێتەوە. بۆ تاقیکردنەوەکان وتومانە زانکۆکان خشتە ڕێکدەخەن بۆی قەرەباڵغی دروست نەبێ، بەڵام بە خشتەیەک وا دەکەن کە تاقیکردنەوەکان لەناو کەمپەس بکرێتن. بۆیە ئەو مەترسیەی کە هەیە ئێمە با بڵێن ئەولەویەت بۆ پاراستنی گیانی و سەلامەتی خوێندکاران و مامۆستایان و فەرمانبەرانە، بەڵام لەگەڵ ئەوەش lockdown ی سەرتاسەری و سەتاسەد ڕانەگەیەندراوە، بۆیە بە هیچ شێوەیەک بیر لە دەرچوونی گشتی و هیچ جۆرێکی لەو شێوازانە نەکراوەتەوە تا ئێستا. باشە کەواتە پێشتریش ئاماژەت پێ کرد وتت بڕیارەکە ناچاریە بەپێی دۆخەکان دەگۆڕێ هەفتەیەکی دیکە گەرم شەو جەنگ بڕیاری ڕاوەستانی بدرایە بڕیارەکە بێگومان گۆڕانکاری بەسەردا دات بڕیارەکە کەواتە بێ خوێندکار بیزانێت کە ناچاریە بەڵام دکتۆر وانەکان وەکو پێشتر دەخوێندرێن یان ڕەچاوی ئەوەش کراوە وەکو پێشتر تۆ ڕۆژی ڕەنگە سێ محازەرە چوار محازەرە بوترایەتەوە بەڵام ئێستا ینی کەم بکرێتەوە بۆی ئەوەمان داوەتە دەست زانکۆکان بەڕاستی کاک ڕەنکۆ لە لە زانکۆیەک بۆ زانکۆیەکتان لە ناو بەشێک کۆلیجێک لەگە کۆلیجێک جیاوازی هەیە ینی بۆ نمونە ئێستا زانکۆ هەیە هەمووانە تیۆریەکان ئەداتە خوێندکاران لە ئێستا ڕادەستی بەوە کردووە بۆ ماوەی دوو هەفتەیە، لە دوای ئەم دوو هەفتەیە ئەگەر وەزع گۆڕا و هاتینەوە ناو کەمپەس ئەو کاتە وانە پراکتیکیەکان ئەکاتن. بۆیە ئەمەمان داوەتە دەست زانکۆکان بۆی لەگە سروشتی وانەکان بیگونجێن. بەڵام ئەوەی کە دەمانەوێت دڵنیایی بدەین ئەوەیە نابێ هیچ وانەیەک بفەوتێ، بە هیچ شێوەیەک هیچ وانەیەک نافەوتێ. ئەوەی کە لە ناو پرۆگرامی خوێندنا بۆ خوێندکار داندراوە ئەبێ تەواوی کە وە بیریشمان نەچێ ئێمە لە کۆتایی مانگی سێ ئەم بڕیارەمان داوە کۆتایی مانگی سێ واتە 75 ی پرۆگرامی خوێندن خوێندراوە یعنی زاندێک لە زانکۆکان پێویستیان بە با بڵێن سێ ئەو پڕی بۆ چوار هەفتەیە تاکو پرۆگرامی خوێندن تەواو بکەن بۆیە ئەو ئەو بەشەی لە پرۆگرامی خوێندن ماوەتەوە بە دڵنیاییەوە ئەبێ بدرێ بە خوێندکاران بەبێ ئەوە بە هیچ نەوعێک تێی ناپەڕێن تەنانەت ئەگە پێویستمان بە درێژکردنەوەی ساڵنامەی خوێندن بێ هەرچەندە بە پێی هەڵسەنگاندنەکانی خۆمان تا ئێستا بە هیچ شێوەیەک پێویستمان بە درێژکردنەوەی ساڵی خوێندن نییە واتە تا ئێستا هەر لە لە کاتی سی خۆیدا شەشە لە سی شەشە ساڵی خوێندن کۆتایی دێ و زانکۆکانیش لەو کۆلێژە ماوەیە بە دڵنیا پزیشکیەکان و هەندێک کۆلێژی دیکە کە وانەی پراکتیکیان زۆرە ڕەنگە کۆلیجە تۆزە پزیشکیەکان زەختیان لەسەر بێت جیاوازن پێشتر کاک کەمێک ڕانکۆ باسی هەندێ لە کۆلیج هەندێ قۆناغی کۆلیجی پزیشکی و پشووی هاوینەیان نییە لە هاوینە هەر لە ناو خەستەخانەکان ڕاست. بەردەوام بۆیە کۆلیجی پزیشکیەکان جیاوازن و ئەگەر پێویستیش بە هەر جۆرە ڕێکارێکی تر بێ بێگومان ئەیگرینە بەر بۆ ئەوەی پرۆگرامی خوێندن تەواو بکرێ. وانەکان بە شێوەی ئۆنلاین هەر بە هەمان شێوەی خشتەکانی پێشووە یانی بۆ نمونە ئێمە وامان خوێندکارێک بە ئەگەر سەعات زانکۆکان دە وتووە دەوامی بەڵێ. هەبووبێ هەر سەعات دە دەبێ بچێتە بەردەم ئێمە وامان لاپتۆپ بە و یان زانکۆکان وتووە بە پێی خشتەکان بڕۆن و نەیخەنە دوای دەوامی فەرمی نەیخەنە کاتی شەو بۆ ئەوەی ئەم شێوە فەرمیەی پێوە دیار بێ بەڵام ڕەنگە گۆڕانکاری بکەن بۆچی چونکە وانە تیۆریەکان ئەکید بە ئۆنلاین دەتوانرێ بوترێتەوە وانە پراکتیکیەکان هەندێ وانەی پراکتیکیش هەیە بە ئۆنلاین دەتوانرێ بوترێتەوە مەسەلەن بۆ نمونە بەشەکانی کۆمپیوتەر ئەتوان دەرسەکانی خۆیان بە دەرسە عملیەکانیشیان بە ئۆنلاین بێن بەسەرەن بەشی ئینگلیزی دەنگی مەسەن lab ی دەنگی هەیە ئەتوانرێ بە ئۆنلاین بوترێتەوە ئەندازیاری مەعماری با بڵێن کە زیاتروانە پلاکتیشەکان ڕسمە بە ئۆنلاین دەتوانرێ ڕەنگە یعنی زۆر بەش هەیە ئەتوانرێ بەڵام ڕەنگە بەشێکی وەکو وەرزش نەتوانێ بۆیە ئەم بەشی وەرزشە بێگومان خشتەکەی ئەگۆڕێ بۆ ئەوەی کاتێ با بڵێن وانە پراکتیکیەکان بخاتە کاتێکی تر کە خوێندکاران دەگەڕێنەوە ناو کەمپەس. بۆیە ئەم بەشانەی کە ئەتوانن وانە پراکتیکیەکانیان بە ئۆنلاین بێتەوە ڕەنگە بە هەمان خشتە بڕۆن. بەڵام بەشێک کە ناتوانرێ وانە پراکتیکیەکانی چەند بەشی وەرزشە، کیمیایە، بایۆلۆجیە یان یان هەندێک بەشەکانی ئەندازیاری ئەمانە ڕەنگە دەستکاریەکی خشتەکە ئەکەن بەڵام ئەوەی گرنگە بە زانکۆکانمان وتووە لە ڕێکارەکان کە ڕامانگەیاندووە لە زانکۆکانمان ناردووە کە وانەکان لە کاتی دەوامی فەرمیا بێ بەپێی ئەو خشتانە بێ کە زانکۆ پێشتر دایناو یان ئێستا دەستکاری دەکا بە هیچ شێوەیەک وانەکان نەخرێنە دوای دەوامی فەرمی و نەخرێنە کاتی شەوان. ئەوە ویستم پەیوەندی بکەین بە جەنابی دکتۆرەوە بەڵام دیارە مۆبایلەکەی لەو کاتەدا بەردەست نییە ویستم بۆی بزانین هیچ هەواڵێکی تازەی لا هەیە لەسەر وەزارەتی خوێندنی باڵا با بڵێن لەو نووسراوەی کە کردوێتی بۆ وەزارەتی با بڵێن پەیوەندیەکان هاوکارانم ئەگەر بتوانن دکتۆر ئارام وەربگرن باشە دکتۆر کەواتە بە شێوازێکی گشتی بۆ وەزارتی خوێندنی باڵا و پێشتری ژەماژەمان پێکرد گرفتەکە ڕەنگە زۆر ئەوە نەبێت کە ڕوبەڕووی وەزارەتی پەروەردە دەبێتەوە بۆ وان گرفتەکە زیاتر خوێندکار کەم لە گرفتی خۆمان هەیە ینی لە هەندێک شت ئێمە گرفتمان زیاترە بۆ نمونە پێشتر با بڵێن حسابتان بۆ نەکردبێ یان دێتە پێش جاری وایە لەم وەکو وتم پرۆسانەدا دێتە پێش؟ زانکۆکان لەبەرئەوەی بە تەجروبەیەک تێپەڕیون داش نەبڕاون یانی ئێمە ڕەنگە گرفتی ئەوەندە زۆرمان نییە بەڵام گرفتی ئێمە مەسەلەن وەکو وەزارەتی پەروەردە نین مەسە پەروەردە ئەو وانەیە کە ڕیکۆردی دەکە بۆ هەموو قوتابخانەکان وەکو یەکە ینی ڕەنگە یەک مامۆستا وانەکە ڕیکۆرد کە دای بیخاتە سە پلاتفۆرمەکەی خۆیان ئیتر هەموو قوتابخانەکان پشت بەو ڕیکۆردە ئەبەست بەڵام ئێمە لە هەموو بەشێک جیاوازە ینی هەموو بەشێک لە ناو یەک کۆلیجا بەشێک لە بەشێک قۆناغێک لەگە قۆناغێک وانەکانی جیاوازە هەمووی ئەبێ ڕیکۆردی خۆی هەبێتن مەسەنە وەزارەتی پەروەردە دەرسی پراکتیکی نییە زیاد پراکتیکی دەرسەکان هەمووی تیۆرین ئێمە بە پێچەوانەوە دەرسی پراکتیکیمان هەیە و دەرسی کرداریشمان هەیە واتە هەندێ وانە هەیە خوێندکاران ئەبێ بچنە ناو دام و دەزگاکانی حکوومەت یعنی بۆ نمونە کۆلیجە پزیشکیەکان یان هەندێک کۆلیجی تریش بێ یعنی بۆیە هەر دولا گرفتی خۆمان هەیە بەڵام وەکو جەنابت ئاماژەت پێدا ڕەنگە پەروەردە گرفتی ئەوە بێ کە زیاتر ئەرچێکی زیاتر دەکەوێتە سەر دایک و باوکی خوێندکار کە خوێندکار بە حکومی تەمەنەکەی ڕەنگە پێویست دەکە ئاگای لێبێ پێویستە کە دایک و باوکە ئاگاداری کاتەوە بچێتە سەر کاتی خوێندنەکە یانی ئەم جیاوازیە هەیە بەڵام ئێمە ڕەنگە لەو ڕووەوە کەمترن چونکە خوێندکاری ئێمە هەمووی سەرو 18 ساڵە و هەمووی هەست بە پرسیار بە پرسیارەتی ئەکاتن کە ئەتوانێت خۆی کاتەکانی خۆی لەگەر وانەکان ڕێک بخاتن بۆیە هەردوولا گرفتی خۆمان هەیە بەڵام هەردوولا دڵنیام بۆ گرفتەکان توانیمان و خۆمان بگونجێنین و وەکوتم ان شاءاللە کاتەکەی درێژ نابێت لە زووترین کات ئەگەڕێینەوە ناو کەمپەس چونکە وەکو بە جەنابیشت ئاماژەت پێدا بڕیارەکە ئەسلی بڕیارەکەش بەو شێوەیە تەنانەت لە بیدایەتا وا مناقەشە کرا کە مدە تهدید کرێ بۆ بڕیارەکە بەڵام دواتر گوتمان نەبادا شەڕەکە زیاتر درێژ مدەمان تهدید نەکرد هەر کاتێک بزانین بارودۆخ ئاسایی دەبێتەوە بە شێوەیەک یان راپۆرتە ئەمنیەکان لایەنە ئەمنیە پەیوەندیدارەکان پێمان ڕابگەیەنن کە مەترسیەکە بەو شێوەیە لەسەر هەرێمی کوردستان نەماوە یەکسەر ئەگەڕێنەوە ناو کەمپەسەکان بۆ ئەوەی ئەوەی لە پرۆگرامی خوێندن ماوە بتوانین لە نێو کەمپەسە تەواوی کەین ئەگەریش نەبوو ئەوە بە ئۆنلاین دەستمان پێکردووە و بۆ تاقیکردنەوە و بۆ ئیمتیحاناتی عەفو وانە عەمەلیەکان ئەو کاتە بە پێی بارودۆخەکە زیاتر ڕێکاری پێویست ئەگرینە جارێ بەر. بۆ تاقیکردنەوەکان بڕیاری لێ نەدراوە لە نێو هۆڵەکاندا بێ یان چۆن دەبێ؟ لەبەرئەوەی ئێمە دیسان وەک وتم سروشتمان لەگە وەزارەتی پەروەردە جیاوازە ئەمە ئەو دەسەڵاتەشمان داوە بە زانکۆکان وتمانە خشتەیەک ڕێک بخەن یانی ڕەنگە هەندێ زانکۆ هەبێ ئێستا مەسەن زانکۆمان هەبوو لە کاتی کە پشوو ڕاگەیەندرا لە ناوەڕاستی تاقیکردنەوەکانی کۆتایی سمستەری یەکەم بوو ئێستا لەم دوسێ ڕۆژەی یەکەم داوای لە خوێندکاران کردووە بچن تەواوی کەن بۆ چونکە خوێندکار ئەگەر تاقیکردنەوەکانی سمستەری یەکەم نەکە چۆن بچێتە سمستەری دووەم وانە وەربگرێ بۆیە تەکمیلیان کردو بۆیە ئەم دەسەڵاتە دراوە بە زانکۆکان کە بە پێی خشتەیەک تاقیکردنەوەکان ڕێک بخەن چونکە بڕیاری وەزارەتمانەوەیە کە تاقیکردنەوەکان لەناو کەمپەسە بێ بکرێ. سپاست دەکەم زۆر بەڕێز دکتۆر خەتاب ئەحمەد بەڕێوەبەری گشتی خوێندن و پلاندانان لە وەزارەتی خوێندنی باڵا. زۆر سپاس سپاس بۆ بۆ ئێوە. ڕوونکردنەوەکانت لەسەر خوێندنی ئۆنلاین لە وەزارەتی خوێندنی باڵا. زۆر سپاس بۆ ئێوەش. سپاس.